باجت کندال کمپی آوره کانه. طواوی دانشتوانه کهی کردی ازدین و خلکی شنگال. گوندکانی دورو بری شنگال. باوی هرشی داعش با سر ام قضایه لسال 2014 دا ام کمپا درست کراوه. کمپکا 11,000 آواره کردی ازدی تیدایه و باوی سرمای زستان جیانه کی سخت لکم پکه دا بریده کم. ماتیو آشتی للندن و هاتونه تو کردستان بو اوی هاوکاری من دالانی آوارب کرد. چیروکی ام دو خوشکا به همو لایکوا دنباتا او رگایی کباس لخوشویستی خاک بکم. ماتیو آشتی دو خوشکن که دایکن بریتانیا و باوشان کرده لا لندن و سالانا دین و سردانی ام کمپا دکن. ام جارش بو یک هفته دمین نو و هل کمپا که دمین نو بوی هز با سرمایی و برسیتی و کموکوری من دالکانی کمپا کب کن. ما تیه تمنی 24 ساله کولیجی هنر جوانکانی لندن تاو کردوه او زمانی کردی نازانه. اوان با شیوه گروپ وانی انگلیزی و وینه کشانو کمپیوتر دلینو. من هنرمند و چالاک فانم لندن. زور گرنگ هنرمندان پیوندیان هبید. با اوی اگه داری روشی کردانی ازیدی بنو یارمتیان بدن. منو خوشککم لگل زور بی چالاک فانان و رکخرا و مدنیکان کردکین با هاوکاری که کرنوا. رکخراوی جوینت هلپ فور کردستان یارمتی زیاتر لە 2000 کەس دەدات تا کە رکخراو بنکەی تەندروستی لە کامپی باجت کەندال هەیە. ماتیە واشتی لە نێو کەمپەکە دەمێننەوە. هەموو بەیانیەک لە کاژێر نۆ دەست بەوانە گوتنەوە دەکەن تاوەکو پێنجی ئێوارە بەبەردەوامیت. ئاشتی تەمەنی 20 ساڵە. بە ڕێگایەکی ئاسان قوتابیانی نێو کەمپەکە فێری زمانی ئینگلیزی دەکەن. وانەکان ئینگلیزی و هونەر و کۆمپیوتەر و وێنەکێشانیان پێدەڵێن. لەم وانەیەدا ڕەنگەکان دەخوێنن. ناوەکانیان لەسەر ئەم کاخەسانە بۆ دەنووسم اگر پێشتریش هیچ ئینگلیزیان نەخوێنده بێت. ئەوان فێربوونیان زۆر ئاسان دەبێت. هەروەها پیتەکانیش فێر دەبن لەگەڵ چۆنیەتی وتنەوەی پیتەکان. ما قەند بووم حلمانە ناوان بنویسن و بخوێندن و حلمانە مەعانیە حلمانە دەورە لاپتۆپ و ناوی سەریا وانزانم. ناوی سەری هێت و هێر و نویس و ئێر و ماوت و تیت. ماو رسمە چێکرد و گەلەکە دیچێگرینە 2016 بە تەعلیمە بەسە رسم و وەکو دۆژی تەعلیمە ئینگلیزیشی مەبەڕێدر و ئێکە ئەس حەلیمانیمە رسم و کالڤن بوو شین بوو و بەرین هۆ ئاشتی مەتیجی هر دوی ما بعدی جی ما دیدون و بعد این هواجی هادون دوره انگلیزی جیدان و آر رسم جیدان اما اوان تابلو و وینی قطاب یکانیان لپرتوک یک دا چاب کردو لبریتانیا فروشتیانا دواتر دا حتکیان بو قطاب یکان هنه ایوا. پرتوکێکم چاپ کرد کە لە فۆتۆ و تابلۆکان بە دەست و پەنجەی قوتابیەکانی ئێرە بەرهەم هێنرابوون. داهاتی کتێبەکەمان بۆ نەخۆشخانەی کامپەکە خرج کرد. ئەمجارەش بگەڕێنەوە لەندەن کارێکی هاوشێوە دەکەین. کارەکانی ئەم دوو خوشکە نیشانەی ئەوەیە کە یارمەتیدان و هاوکاری لێ قەوماوان سنور و زمانێکی دیاریکراوی نییە.
دیده فریدون روداو کمپی کردانی ازدی لباجت کندال.